میقدامی کوڕی مەعدی یەکریب خوا لێ ڕازی بێ ئەویش صەحابەیەکی تری پێغەمبەری خوایە علیە الصلوة والسلام ئەفەرمێ، ان رسول اللە صلی اللە علیه وسلم ضرب علی منکبیه، پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەستی ئاوا دا لە ناوشانی دەستی پیرۆز و پاکی، ثم قال فەرمووی، افلحت یا قدیم ان مت ولم تکن امیرا ولا کاتبا ولا عریفا. پێغەمبەری خوا علیە سڵات وسلام دەستی خستە سەر شانی سەر شانی مقداد، پاشان پێی فەرموو، هۆ قودەیم، ئەگەر بمریت و جارێک ئەمیرێتی یان نووسەرێتی یان کاری ڕەسمی حکومەتەکە یان والێتی و کاربەدەستێتی یان نوێنەرێتی عەشرەتەکەت نەکەی لە شوێنێکی گەورەیا، واتە لە مەجلیسەکە، ئەوە سەرکەوتوو بوویت و سەرفرازی. کەوابوو. سەرفرازبوونەکە لەوایە تۆ نەبی بە ئەمیر، تۆ مەسولیەتی خۆتت لەسەر شانە، بەڵام ببی بە ئەمیری دوو کەس، ئەو کاتە مەسولیەتی دوو کەسەکەشت لەسەرە. وە ئەمەش کە پێغەمبەری خوا علیە سڵات وسلام ئەفەرموێ خزی و ندامە، ئەمە هەڕەشەیەکی گەورەیە، بەڵام چ دڵێک لەمە ئەترسێ؟ ئەو دڵە لێی ئەترسێ کە باوەڕی بە قیامەت هەیە، کە ڕۆژانە لەگەڵیا ئەژی، کە هۆشی لە قیامەتەکە هەیە. خوای گەورە لە سورەی قاف ئەفەرموێ، فذکر بالقرآن من یخاف وعید، ئەو کەسەی کە ترسی قیامەتی لە دڵایە ڕۆژانە بەم قورئانە بیری بخەرەوە. ئەمما ئەو کەسەی کە ترسەکەی لە دڵا نییە، یان باوەڕی هەیە کە قیامەت هەیە، بەڵام تەعامول و تەفاعولی لەگەڵا ناکا، ئەمە هەر وەکو وایە قورئانی کە بۆ خوێن هەر مەوعیزەیەکی مەلایەکە و لەسەر مینبەرێک لەو ئەوە ئیسقات فەرزی نوێژی جومعەی کردووەتەوە دێتە دەرەوە ئەڵێ مەلای خۆ لەگەڵ منی نییە مەبەستی ئەو خەڵکەی تر. ئەمە بەڕاستی زەرەرمەندییە. ئینسان ئەبێ هۆشی لە دڵی خۆی بێ، هۆشی لە ئیمانی خۆی بێ، هۆشی لە تەقواکاری خۆی بێ، هۆشی لە قیامەتی خۆی بێ. تۆ ئەم هەموو ئایەت و حەدیسانەت بەسەرا ئەخوێنرێتەوە، خۆ سەحابە بەڕێزانەی بەیعەی عەقەبەی یەکەمیان دا، ئەوەندەیان ئایەت و حەدیس بۆ نەخوێنرابوو. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام باسی تەوحیدی بۆ کردن، باسی ڕیسالەکەی خۆی بۆ کردن، باسی مەسئولیەتی قیامەتی بۆ کردن، فەرمووی ئەلقاکم فی المقبل، یعنی ساڵی داهاتووەتان بینمەوە. ساڵێک هیچ جۆرە تەوجیهێکی تریان وەرنەگرت. بەڵام چەند کەس لەسەر دەستیان مسوڵمان بوو. خۆیان 13 کەس بوون یەکەم جار کە ئەم جارە هاتنەوە 72 پیاو بوون، هەروەها ژنەکانیش. کەوابوو ئینسانی مسوڵمان ئەسڵەن تەقواکاریەکەی ئەوەیە کە دڵت ڕاچەنێ لەگەڵ ئایەت و حەدیسە. خوای پەروەردگار کە باسی ئیماندارانە کاوە فەرمێ اولئک هم المؤمنون حقا لە بدایەتی سورەی ئەنفالا باس لەوە کە کە فەرمێ وجلت قلوبهم واذا تلیت علیهم آیاته زادتهم ایمانا، کە یادی خوای پەروەردگاریان لا ئەکرێت دڵیان ڕائەچەنێ، کە ئایەتی قورئانیان بەسەرا ئەخوێنرێتەوە ئیمانیان زا دەکا، دوای ئەفەرموێ اولئک هم المؤمنون حقا. بۆ کێی فەرمووە اولئک هم المؤمنون حقا؟ تۆ سەیری قورئان کەرەوە هەمووی بۆ الذین آمنوا وهاجروا وجاهدوا والذین آووا ونصروا اولئک بعضهم اولیاء بعض، دوایی لە ئایەتی 74 ی ئەنفالا فەرموێ اولئک هم المؤمنون حقا. تۆ چۆن پێت وایە خۆت وا هەر ئاسان چوویتەتە ڕیزی ئەم کەسانەوە کە اولئک هم المومنون حقا لە ڕیزی ئەوانایت و بەڵام هێشتا تۆ تەکالیفی ئیمانت جێبەجێ نەکردووە. تۆ پێت وایە بووی بە وەزیر لە حکومەتێکی کوردستانی، چوویتە پەرلەمانەوە بووی بە ئەندام پەرلەمان، پێت وایە ئەمە ئیشێکی زۆر چاکت کردووە، بۆشت دەشەرعێنن یان خۆ دەیشەرعێنی و ئەڵێی وەڵا ئەی سەیدنا یوسفیش سەلامی خوای لێ بێ فەرمووی دامنە لەسەر خەزائینی میسر. بەڵام سەیدنا یوسف علی نبینا علیه الصلاة والسلام فەرمووی انی حفیظ علیم. سەیدنا یوسف یەکەم مطلق هەر خۆی قانونەکانی دەرکرد، مەلیک هیچ تەسیرێکی لەسەر کاروباری نەبوو. تۆ بووی بە وەزیری ژینگە، ئادەی پێم بڵێ تۆ لە زەمانی تۆیا چی ڕوویدا؟ ئەوامرت لە کێوە وەرگرت؟ تەعلیماتەکە کێ بۆی دەرەکردی؟ تۆ پۆلیسێک بووی تەنفیزت دەکرد. پاشان کە ئەفەرمێ حەفیظ، ئادەی تۆ بووی بە وەزیر حەفیظ بووی، بیرە نەوتەکانت پاراست، بەیتولمالی مسوڵمانانت پاراست، ئێوە بوون بە وەزیر و ئەندام پەرلەمان، مووچە بڕا. سەیدنا یوسف کە بوو بە گەورەی میسر، خەڵکەکەی لە گرانی ڕزگار کرد، حەوت ساڵ گرانی، ئێوە حەوت ساڵ گرانیتان زیاتر هێنا بەسەر خەڵکیان، نەک ئێوە، کاربەدەستانی دوو زلهێزەکەی مورتەدەکان، حکومەتی کوردستانی. ئەوانەی پارتی و یەکێتی خۆیان سەروەتمەند بوون و دەوڵەمەند بوون و ئیشە خراپەکەشیان بە ئێوە کرد. ئێوە تۆ حجەی چیت هەیە کە بڵێ وەڵا من کاربەدەستێتی قبوڵەکەم لەبەرئەوەی سەیدنا یوسف قبوڵی کرد؟ سەیدنا یوسف پێغەمبەرێکی مەعسومە. دوای خۆی سەیری کردووە شیاوتر لە خۆی نییە کە پاک و چاک و بە تەزکیە و بە فەرمایشتی خوای پەروەردگارە ڕوا بەڕێ. لەبەرئ تۆ هی ئەوە نیت ئیقتدا بکەی بەو پێغەمبەرە مەعسومە و ئەمەش نابێ بە دەلیل لەسەری. کەوابوو تۆ پێویستە خۆتی لێ پاکەیتەوە. پێویستە خۆت بزانی کە ئەرکی ئیستخلاف و دەعوەکەی خۆت هەڵگری. انا عرضنا الامانە علی السماوات والارض والجبال فابین ان یحملنها فحملها الانسان. تۆ کە ئا ئەم ئینسانەی ئەم بانگەوازە خواییەت هەڵگرتووە کە ئیستخلافە، کە دەعوەی تەوحیدی خوای پەروەردگارە، کە چەسپاندنی سەروەرێتی شەرعە، کە دابەشکردنەوەی خێر و خێراتی سەر زەمینە بەسەر خەڵکیە بەپێی دادی خوایی، ئا دەی بزانم تۆ چیت کردووە لەمەی. تۆ ئەبێ بزانی کە وەختێک ئیمارەت داوا ئەکەی، کە وەختێک ئەتەوێ ببی بە بەرپرس، ئەبێ بزانی ئەو شتانەی کە ئەخرێتە سەر شانت ئایا شیاوی شایستەی بۆ ئەوەی کە جێبەجێی بکەی؟ سەیدنا یوسف شیاو و شایستە بوو، خوای پەروەردگاریش وەحی بۆ ئەنارد، پەروەردەی خوای پەروەردگاریش بوو، کەلێنەکەش بەو پڕە کرایەوە. هەر کەسێک، هەر عەزیزێک، منیش و ئێوەش، کە بمانەوێ خۆمان هەڵبژێرین بۆ بەرپرسێتییەک، پێویستە سەیری خۆمان کەین بە باشی، بزانین شیاوی ئەو شوێنەی، کەسی تری لێیە لە من شیاوتر، کە لە من شیاوتری لێ بێ بۆچی من ئەم کۆڵە قیامەتیە بدەمە سەر شانم کە پێغەمبەری خوا علیە سڵات وسلام صادق و مصدوق ئەفەرمێ انها خزی و ندامە لە ڕۆژی قیامەتا ئەبێ بە زەلیلی، بە چاوشۆڕی، بە مایەی محاسبە کردن، مایەی بچوک کردنەوەت، مایەی سزادانت. ئیتر لە پێناوی چیا تۆ هەڵپە ئەکەی بۆی؟ خەڵک هەیە ناتوانێت تەجوید، تەجوید نازانێت لە سەرکردایەتی قیاداتی ئیسلامی. ئایەتێ فێر نەبووە یەکێکی تر بووە بە مەلا لەو خەڵک. مەلایەک هێشتا مەزهەبەکان لێک جیا ناکاتەوە، نازانێت تاریخی مەزهەبەکان چییە لێی خۆی کردووە بە موفتی ئەعزەم. ئاخر ئێمە هەر یەکێ لە خۆمان پێویستە حەجمی خۆمان بزانین. ئەم گیانی چۆخایەتیەی کە لە سەرەتاوە تیامانە زەرع ئەبێ بزانین، نەیەڵین لێمان ببێ بە سیما و سیفەت. مەهێڵە گیانی چۆخایەتیت تیا زەرع بێ. کە تیاتا دروست دەبێت لە حاڵەتێکا لە مەجلسێکا قسە دێنیتە پێشەوە و خۆ دەکەی بە پیاوچاکی مەجلسەکە، بە قسەزان، بە ڕێبەر، بە ئاڕاستەوان، بە ڕێنیشاندەر، لە خۆتا کپی کە، چاوەڕێ بکە بزانە خەڵکی چت ئەو جوابە داتەوە. جاری وایە بینی یەکێک عالمێک دانیشتووە سوالێکی شەرعیان لێ کردووە دەرباری دەستنوێژ شکان، مەلایەکە دانیشتووە مە وەزیفەیەتی ئەزانێ دەستنوێژ چۆن ئەشکێ. یەکێکی کە لەولا خۆی تێ هەڵەقورتێن ئێ سوالەکە لە تۆ نەکراوە ئەم گیانی چۆخایەتیەت بۆ تیا زەرعە بێ. پێویستە هەموومان بە یارمەتی خوای پەروەردگار لەژێر ڕۆشنایی تەوجیهەکانی قورئان و حەدیسی پێغەمبەری نازدار عەلەیهی سڵات وسلام ئەم گیانی چۆخایەتیە لە خۆمانا بپوچێنینەوە ئەگینا وەکو جاکەڵە لەسەر حسابی داغڵودانەکەمان گەورەتر ئەبێ. دەغڵودانەکەمان کە ئیشی چاکەمانە ئەپووچێتەوە، سیس ئەبێتەوە، مایەپووت ئەبێ، پووچەڵ ئەبێ، لە کاتێکا جاکەڵەکە گەورە بووە، ئەوەی کە قازانجی بۆمان نییە و زەرەری هەیە گەورەتر ئەبێ لە ناخمانا، لە ڕەوشتمانا، لە دەروونمانا، پارسەنگیمان لاسەنگ ئەکا. ئەمە جگە لەوەی زەرەری قیامەتمان بەسەرا دێنێ. خوای پەروەردگار ئێمەش و ئێوەش سەرکەوتوو بکا، بمانپارێزێ، نەمانداتە دەست نەفسی خۆمان، ئەو ئایەت و حەدیسانەی بەسەرمانا ئەخوێنرێتەوە بە دڵێکی کراوەوە وەری بگرین، بە هزر و ژیرییەکی ئاقڵانەوە وەری بگرین، بزانین کە قیامەتێک لە ڕێگامانایە، مەسئولیەتێک لە ڕێگامانایە، بۆی تەنها من مەسئولیەتی خۆم هەڵگرم، مەسئولیەتی یەکێکی کەش نەکەوێتە سەر شانم، دوایی پێی ڕسوا ببم. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.